باس لە ڕۆشنبیری، پەروەردەیی، ئابووری ئەکەین. لە ئێستادا پسپۆرێکی ئابووری و هەروەها ڕاهێنەرێکمان لەگەڵایە کە باسمان لەوە بۆکە کە چۆن ئێمە ببینە خاوەنکاری خۆمان. وەک ئەزانین کە ئێمە هەر یەک لە ئێمە پەیوەند خوێندن تەواوەکەین بۆی کە لە کەرتی حکومیە یان لە خول لە کەرتی تایبەتە یان لە کۆمپانیایەکە کارێکمان دەست بکەوێت و لە بەرامبەر ئەو کارەمانە مانگانە بڕە مووچەیەک وەربگرین. بەڵام چۆن ببینە خاوەن کاری خۆمان و ئەو ڕێگریانە چییە کە لە ئێستادا لە بەردەم بە تایبەت گەنجانایە کە ببێتە خاوەن کاری خۆی؟ و بۆ قسەکردن لەسەر ئەم تەوەرەمان هەریەک لە بەڕێزان تریفە جەلال ئاغا ڕاهێنەری نێودەوڵەتی پەروەردەی داراییمان لەگەڵا ئەبێت و دکتۆر خالید حەیدەر پسپۆڕی ئابووریمان لەگەڵا بێت کە بەڕێزیان دوێنێ هەینی خوێندنەوەیەکیان کردووە بۆ کتێبی باوکی زەنگین و باوکی هەژار و گفتوگۆیەکی کورتیش لەسەر ئەو کتێبە ئەکەین. بەخێر بێن. سڵاوتان لێبێ. سڵاوتان لێبێ. زۆر سپاس بۆ ئامادەبوونتان. سەرەتا با لە مامۆستا تریفەوە دەست پێ بکەین. مامۆستا تریفە، ڕۆشنبیری ئابووری چییە؟ ڕۆشنبیری ئابووری یاخود ڕۆشنبیری دارایی ئەوەیە کە ئێمە فێر ببین یاخود نەوەکان فێر بکەین و خەڵکی فێر بکەین کە چۆن پارە مێشکمان بکەین بە مێشکێکی پارەهێن نەک پارەبەر و پاشان کاتێک کە پارەمان پێ بێت چۆن پارێزگاری لەو پارەیە بکەین کە ئەو ببێتە ئەوەی کە ببێت بە وەسیلەیەک بۆ خزمەتی ئێمە و بۆ زەنگین بوونمان نەک ئێمە ببین بە خزمەتی ئەو ببین بە کۆیلەی ئەو. زۆر باشە دکتۆر خالید با بێمە لای بەڕێزت. لە کتێبی باوکی زەنگین و باوکی هەژار ئامانج لە وەرگێڕان لەو کتێبەیە چی بووە؟ ئەوەنەی کە شارەزاین کە یەکێکە لە پڕفرۆشترین کتێبەکان لە جیهاندا لە ئێستادا. بەڵێ خۆی تەبعەن سەرەتا بە ناوی خوای بەخشندەی مێهرەبان زۆر سپاستان ئەکەم بۆ ئەم میواندارییە. خۆی ئەوەی کە یانی باس ئەکرێت لەو کتێبە یانی ئەو بەڕێزە کە باسی دەوڵەمەنی ئەکات و هەژاری ئەکات و باوکی هەژار و باوکی دەوڵەمەند هەڵبەت هەوڵەدا بۆ جیاکردنەوەی دوو کەس و دوو شێوازی جیاواز لە بیرکردنەوە وەکو جەنابی مامۆستا ئاماژەی پێدا یانی باوکە دەوڵەمەنەکە کە ئەبێتە هاوڕێی باوکی خۆی ئەو نووسەرە کەسێکە ئیمان و بڕوای نییە بەوەی کە ببێتە کەسێکی دەوڵەمەند لە ڕێگەی وەزیفە، لە ڕێگەی فەرمانبەرێتی، ببێتە فەرمانبەر، ئیتر کەرتی تایبەت بێ یان کەرتی گشتی، کە داهاتێکی تاڕادەیەکی زۆر جێگیرە و بەردەوام، بەڵام بەردەوامە ئەو داهاتە، ئەو ئەگەر ناوی بنێین مووچە، لەبەرئەوەی داهات و مووچە فەرقیان هەیە. ئەو کەسەی کە دەوڵەمەنە وا بیرەکاتەوە ئەڵێ من مووچە دەوڵەمەنم ناکا، ناهێڵێ هەژار ببم. بەڵام دەوڵەمەنم دەوڵەمەنیشم ناکا وەکو خۆیم هێڵێ. لەبەرئەوە من هەشت سەعات لەو شوێنە کە ئیسەکەم کە گرنگترین هەشت سەعاتە لە کاتی ئەو ڕۆژەدا لە هەشت یان نۆی بەیانی تا سێی دوای نیوەڕۆ یاخود تا چواری دوای نیوەڕۆ ئەوە گرنگترین هەشت سەعات یان نۆ سەعاتە لە کاتی ڕۆژانەی ئەو کەسە. لە هەمان کات باوکە هەژارەکە ئەو کەسەی کە باوکی نووسەرەکە ئەبێ وا ئەیگێڕێتەوە کە باوکە هەژارەکە ئەو کەسەیە کە ئیمان و بڕوای هەیە بە وەزیفەیەکی دڵنیایی پێ ببەخشێ لە کەرتی تایبەت یاخود کەرتی گشتی، هەشت سەعات ئیشەکە، نۆ سەعات ئیشەکە و مووچەیەکی هەمیشەیی بەردەوامی هەیە و ئەو تەبعەن زیادبوونەکەشی ڕێژەیەکی کەمە ساڵانە. ئەمە وای لێ ئەکا ئەو ئەمانە بۆ ئەو کەسە کە هەژارە ئەو ئەمانە لای ئەولەویەتی هەیە پێشی ئەخا هەوڵ نادا لە وەکو باوکە دەوڵەمەنەکە بگەڕێ بەدوای ئیش ئینجا وەرگێڕانی ئەم کتێبە بۆ ئێمە بۆ گەلی خۆمان تەسەورەکەم زۆر زۆر گرنگ بێ لەم کاتە کە ئێمە ئێستا لە سەردەمی دیجیتاڵ کردنی ژیانین جەنابتان پێش ئەوەی بچینە ئۆنلاین لەسەر بەرنامەکە پرسیاری ئەوەتان کرد بەڕێزتان ئێمە ئایا ئەتوانین پرۆژەیەک دابمەزرێنین ئێستە یان نا؟ کە ئەو کتێبە تا ڕادەیەکی زۆر فێرمان ئەکا، ئەگەر کتێبەکە وەکوو شتی گشتگیر وەربگرین، فێرمان ئەکا نەک بەس هەوڵ نەدەین بۆ ئەوەی کە وەزیفەیەکمان حکوومیمان دەست بکەوێ. من موحازەرەی یەکەمم لەگەڵ تەلەبەیا یەکەم ڕۆژ قۆناغی چوار پێیان ئەڵێم بەڕێزان تکایە کەس بیر نەکاتەوە لە دامەزراندن لە حکوومەت، تکایە. دامەزراندن لە حکومەت یان کەرتی تایبەتیش مەعنای ئەوەیە کە ئێمە هەشت سەعات نۆ سەعات لەو کاتی ڕۆژانەمان خۆمان ئەخەینە ئۆکەی خزمەتکردنی گەلە خزمەتکردنی حکومەتە هەر شێوازێک بێ بەڵام بۆ پارە پەیداکردنە واتە لێرە چیمان کردووە کارەکەین بۆ پارە. نەک پارەکە بخەینە خزمەتی کار، پارەیکم هەیە من بەشێکی لێ جیا بکەمەوە، وردە وردە ئەو بەشە کە جیا ئەکەمەوە ڕۆژانە زیاد ئەکات و کارێکی پێ پەیدا بکەم. باسی ئەوەم کرد لە خزمەتی جەنابتان لاپتۆپێکی 300 400 دۆلاری بکڕین ئەوە دوکانەکەمانە. ئیتر ناچم بۆ دەوائیری حکوومەت بڵێم من ئەوە بووم بە کرێچی فلان شوێن یان خاوەنی فلان شوێن زەریبە ئەدەم، ئیتر زەریبەی فرۆشتنە، زەریبە هینی کرێی دوکانەکەیە، خۆ کۆمەڵی ئیجرائاتی تریش هەیە و لەو شوێنە لەو location ە هینی دوکانەکە مونافسم هەیە، ڕکابەری ئەبێ من نرخەکەم هەرزانتر بێ گونجاوتر بێ، ئەمە لە بازاڕە گریمانەییەکە کە شاشەی کۆمپیوتەر و کۆمپیوتەرەکە کەمترە، بۆ؟ لەبەرئەوە ئەو کەسەی کە شارەزای کۆمپیوتەرە وەکو ژمارە گەر حسابیان بکەی لەوانەیە ئەو ئەو ژمارەیە لە دوکانەکان و نەکان وە شارەزاییان وەکو من نەبێ کە شارەزای کۆمپیوتەرم و شارەزیەکەم لە کۆمپیوتەر وام لێکە کە پێش بکەوم لەگەڵ برادەرانە ناسیاوە کەسانێک کە ئەوانیش وەکو من هەوڵەدەن کە ئیشی ئەو لەو دوکانە ئیلکترۆنیە بکەن ئینجا لەو دوکانە ئیلکترۆنیە ئەگەڕم بۆ چ هەلێک هەیە کەوا پێشم بخات، چ هەلێک کەوا سەرکەوتووم بکات لە ئیشەکەم. هەمیشە من نموونەیەک ئەیهێنمەوە ئەڵێ، ئەمە حەقیقەتێکە ئەم نموونەیە، گەنجێک شارەزاییە لە کۆمپیوتەر و لە کڕین و فرۆشتن لە بزنس، لەسەر مێزەکەی لاپتۆپەکەی داناوە ئیشەکە ئەچێ چایەک ئەهێنێ و چاکە دانێ لەسەر مێزەکە بە نموونە ئەڵێ پێش ئەوەی چایەکەی سارد ببێتەوە دوو کۆمپانیا کڕیار و فرۆشیار لە بابەتێک ڕێک ئەخا پێش ئەوەی چایەکەی سارد ببێتەوە 5 ملیۆن دۆلار ئەمە حەقیقەتە دەستی ئەکەوێ مەعنای ئەوەیە لەو شاشەی لەو دوکانە ئیلکترۆنیە ئەو کەسە لەبەر ئەوەی شارەزایی هەبوو بوو بە کەسێکی دەوڵەمەند. باش ئەی گەر مووچەخۆر بێت بە چەند ساڵ ئەو ئەو پارەیە هەر بیری خەونی پێ نەبینێ بەڕاستی ئەگەر مووچەخۆر بێ بەڵام ئەمە وامان لێ کە ئەم شێوازە لە بیرکردنەوە کە من کاتی ئیشکردنەکەم تەواو بوو لە حکوومەت یان لە کەرتی تایبەت دوای ئەوە من ئەسیری ئەو چوارچێوە سندووقە ئاسنین و پۆڵاییە نەبم کە ئیتر تەواو من دەوامم تەواو کرد هەشت سەعات سێی نیوەڕۆ هاتمەوە ئیتر پاڵ لێ دەم بۆ خۆم ئەخەوم تەواو سبەینێ ئەگەڕێمەوە بۆ دەوامەکەم و بەردەم نا ئەبێ بگەڕم بزان لە کۆمپیوتەر چیم دەست ئەکەوێ ئەبێ بگەڕم بزان ئەگەر کۆمپیوتەریش زۆر شارەزاییم نەبێ فێر ئەبم جگە لە ئەوە ئەگەڕم لە بازاڕەکان بزان لەبەر ئەوەی من بە نمونە ناسیاوم هەیە دۆستم هەیە ئازیزم هەیە ئەچم بۆ لای برادەران بزان لە ئەم شتێک ئەبیستم لەوە شتێک ئەبیستم ئەگەڕم بە دوای ئیشێک کە دوای نیوەڕۆ بە نمونە هەلێک بۆ کارکردن پارەیکم هەبێت ئەیدەم بە برادەرێک ئیشم پێ بۆ بە پارەکە ئیشم بۆ بکات بە دەفتەرێک دۆلارە کەمترە زیاتر ئیتر تۆزێ مەترسی هەیە دکتۆر ئێساوە گیان تۆزێ مەترسی هەیە مەترسی هەیە لەبەر ئەوەی من پارەکە ئەدەم بە کەسێک کە نایناسم بەس تەنها وا باس ئەکرێت کە سومعەتێکی بازرگانی هەیە کۆمپانیایەک هەیە پارەی خەڵک ئەخاتە وەبەرهێنان و ئەخاتە گەڕ و ئیستیفادەی لێ ئەکا. ئەو کەسە حەقیقەتەن وانیە ئەو کۆمپانیەیەکی وا کە من کەسانە کەسانی ناو کۆمپانیەکە نەناسم سیقەم پێیان نەبێ نا لەوانەیە بە ئاسایی پارەکەیان کۆ بکەنەوە بڕۆن. دکتۆر خالید ئەگەڕێمەوە لای بەڕێزت مامۆستا تریفە ڕۆڵی خێزان چییە لە ڕۆشنبیری ئابووریە لە ڕۆشنبیری داراییە با بڵێین لە پەروەردەی دارایی چۆن ئەتوانێت دایک و باوکێک پەروەردەیەکی دارایی بە مناڵەکەی بات؟ ڕۆڵی خێزان زۆر گرنگە چونکە لە پێش ڕۆڵی قوتابخانەشەوەیە کاتێک کە تۆ مناڵێک ئەنێریتە قوتابخانە 6 ساڵ لە ماڵەوە تۆ دروست کردووە ئەو مناڵە بە کۆمەڵێ ئەقلیەت و بیرکردنەوە و سیفاتەوە ئەیخەیتە ناو قوتابخانەوە ئینجا لەوێش فێری کۆمەڵێ شتی کا بێت کاتێک کە لە ماڵەوە تۆ ئەو مناڵە ئامادەکەیت لە مناڵیەوە کە ئەو مناڵە داوای هەرچ شتێکی کرد تۆ بۆت کڕی بەڕاستی هەڵەی زۆر دایک و باوک ئەوەیە لە ئێستایا من زۆر بینیومە و گوێم لێ بووە ئەڵێ لەبەرەوەی من کاتی خۆی لە کۆمەڵێ شت مەحروم بووم لەبەرەوەی کاتی خۆی باوکم بۆی نەکڕیوم یان نەیتوانیوە بۆم بکڕێت لەبەرەوە ئیستا ئەگەر جلەکانم فرۆشتووە ئەگەر قەرزم کردووە مناڵەکەم داوای هەر شتێکا من بۆی ئەکڕم. ئەمە لە خۆشەویستیشیەتی بۆ مناڵەکە. ئەمە خۆشەویستی بۆ مناڵەکەیە بەڵام ئەم خۆشەویستیە وای لێکا گەورەترین زیان بەو مناڵەی بگەیەنێت. ئەی کەواتە هیچی بۆ نەکا یانی؟ بۆی بکات. باش. بۆی بکات بەڵام فێری بکات کاتێک کە شتێکی بۆ ئەکڕێ فێری کات کە ئەمە بۆی کڕیوە ئەمە پارەی پێیراوە ئەم پارەیە من بەو شێوازە پەیام کردووە پارە ئەمەیە کە تۆ ئەبێت پارێزگاری لێ بکەی چۆن تۆ پارەیەک لە دەستا پارێزگاری لێ ئەکەی ئەم شتە کە من بۆم کڕیوی ئەبێ بەو شێوازە پارێزگاری لێ بکەی ئەمە یەک. کاتێک کە پارە ئی بە مناڵەکەت یەعنی لە سەرەتاوە فێری کە، فێری پاشەکەوت کردنی کە، فێری ئەوەی بکە کە ئەو پارەی کە هەیەتی خەرجی کە، لێی خەرج کات، نیوەی خەرج کات، بەڵام کەمێکی لێ پاشەکەوت کە، پێی بڵێ ئەم پاشەکەوتە بۆ ئەوەی کە تۆزێ تەمەنت گەیشتە ئەوەی بتوانیت ڕاست و هەڵەی خۆت لە یەک جیا بکەیتەوە، ئەم پارەیە کارێکی پێ بکەیت بۆی زیاد بکات و چەند قات ببێتەوە بێتەوە بە خزمەتی تۆ. بەڵام بەداخەوە ئێمە پارە کاتێک کە ئەڵێین پارە دوو مێشک هەیە مێشکی پارە بەر و مێشکی پارە هێن. ئێمە ئەکرێت مناڵەکانمان بەو شێوازە فێرکەین کە مێشکیان پارە هێن بێت لە مناڵیەوە بەو شێوازەی کە ئەمە وتم. چۆن دروست دەکرێت مێشکی پارە هێن بێ و مێشکی پارە. پارە بەکاربەر نەبێ؟ ئێمە مێشکی پارە بەرین، هەموومان مێشکی پارە بەرین لەبەرئەوەی وەک دکتۆر ئاماژەی پێیا فەرمووی ئێمە هەموو چاوەڕێی مووچەین، هەموومان کۆیلەی مووچەین، خوا خۆمانە زوو خوێنن تەواوکەین دابمەزرێن ئەڵێین ئەمە سەلامەتە، دایک و باوک وا فێری کردوین ئەمە وەزیفە شتێکی سەلامەتە، تۆ مانگانە مووچەی خۆت وەرەگریت، پاشانیش کە خانەنشین بووی لە کۆتایی تەمەنتا مووچەیەکت هەیە خەمت نییە بڵێی من هیچ پارەیەکم نییە. کاتێک کە ئێمە ئەبین بە کۆیلەی مووچە بەو شێوازە ئیش ئەکەین ڕۆژی هەشت سەعات ئیش ئەکەین بۆ بەڕێوەبەرێک یان بۆ خاوەن کارێک خاوەن کۆمپانیایەک تۆ هەموو زیرەکی و هێز و توانای خۆتت خستە گەڕ بۆچی بۆ دەوڵەمەند بوونی ئەو کەسە تۆ هەر لە شوێنی خۆتی مووچەیەکی کەم وەرەگریت ئەمە مێشکی پارەهێن نییە. لەگەڵ ئەوەشا کە سەری مانگ مووچەکە وەرئەگرین، یەکسەر ڕائەکەین بۆ بازاڕ. چاومان ئەچێتە سەر شتە کەشخە و باق و بریق و جوانەکان. شتە گرانەکان. ئیشتا یەعنی خەڵکێک هەیە مووچەی وەرنەگرتووە، تۆ مووچەکەت ڕەنگە لە ماوەی ئەو مانگەیا پلانمان بۆ دانابێ کە ئەڵێ مووچەی ئەم مانگەم وەرگرت. یەکسەر ئەڕوا خەرجی ئەکا. ئەو جیاوازیە لە بەینی مێشکی پارەبەر و مێشکی پارەهێنا بەو شێوازەیە. مێشکی پارەهێن چۆنە؟ لە پێشا کە پارەکە یەتە دەسێوە بیر لەوە ناکاتەوە بڕوا خێرا خەرجی کات. ئەمە بڵێین هاوسەنگیەکە کە داهات یەت بۆت لە مێشکی پارەبەرە یەکسەر لە داهاتەوە ئەڕوا بۆ خەرجی. لەبەرەوەی ڕائەکات لە بازاڕ نیوەی هەر سەرف کردووە پێشەوەی وەریگرێ. نیوەکەی کەشی ئەڕوا خێرا، ئەو شتانەی لە مێشکایەتی، ئەوەی پێویستێتی و پێویستی نییە، ئەوەی کە زیایەیە یا زیایە نییە لە ماڵەکەی، ئەڕوات ئەیکڕێ. یەکسەر چاوی ئەچێتە بەر کۆمەڵێ شت و ئەیکڕێت، پارەکەی تەواو ئەکا. مێشکی پارەهێن ناڕوات، پارەکەی خەرج ناکات. جارێ چی ئەکا؟ بیر لەوە ئەکاتەوە ئەو پارەی کە لەو قازانجە، لەو ئیشە دەستی کەوتووە، بیر ئەکاتەوە بیخاتە کەمێکی بخاتە ئیشێکی کەوە، لەوێوە سوودێکی کە بگەیەنێت بەوە. بیخاتە ئیشێکی کەوە ئەڕوات ئەگەڕێ، زۆر جار کاری هەرەوەزیمان هەیە کە پێی ئەڵێن پشکداری، پشکداری بەو زەخمیە نا کە ئێمە هەموومان سەیری ئەکەین و ئەڵێین ئەبێ کۆمپانیایەکی گەورە هەبێت و شتێکی زەخم هەبێ نا ئەتوانی لە چەند کەسێک بەیەکەوە چەند مەبلەغێکی بچووک بەیەکەوە دانێن کارێکی بچووک بکەن بۆ ئەوەی بیرکاتەوە سبەینێ ئەگەر قازانجی کرد لەو بەشە پارە کەمەی کە دایناوە قازانجەکە و پارەی بۆیەت ئەگەر زەرەری کرد تەنیا زەرەر خۆی نابێت. ئەوان لەوانەیە پێنج کەس شەش کەس بن زەرەرەکە بەسەریانا دابەشەبێت بەڵام ئەو کەسانەی کە ئەڵێ زوو زەنگین ئەبن زوو دەوڵەمەند ئەبن ئاخر شت کە بیری لێ ئەکەنەوە خەرج کردنە کەواتە وێنەکە لە داهاتەوە لای کەسی هەژار لە داهاتەوە یەکسەر ئەڕوا بۆ خەرج کردن و پاشان کە ئەگەڕێتەوە هیچی پێ نەماوە بۆ ئەوەی نە پاشەکەوتی کات ئەمە بێجگە لەوەی ئێمە بابەتێکی تایبەتمان هەیە لە پەروەردەی دارایی کە تۆ فێرەکات لە چەنی مووچەکەت یا ئەو پارەی کە یەتە دەستەوە تۆ پاشەکەوتی کەی بۆ ئەوەی هەمیشە پارەت پێ بێت بەڵام ئەویکە وێنەکە پێچەوانە ئەبێتەوە لە داهاتەوە کە داهاتەکەی بۆ یەت ئەڕوات بەسەر خەرجیا باز ئەیا ئەڕوات بۆ وەبەرهێنان بۆ کارێکی کەی بچووک بۆ قازانجێک پاشان دوای هەمووی کە قازانجی کرد ئەگەڕێتەوە بۆ خەرجی و خەرجیەکانیشی بە شێوازێکی دیاری کراو سەرف ئەکات. باشە کەواتە دکتۆر خالید ئەتوانین بڵێین کە هەنێ جار خێزان خۆی زیان ئەگەیەنێ بە مناڵەکەی لەبەرئەوەی هەنێ جار هەیە لە خۆشەویستی. لە خۆشەویستی هەنێ جار ئێمە مناڵمان هەیە کە ئەچێتە قۆناغی زانکۆ لەوانەیە حەز کا کاریش بکا کە لە پێش پرۆگرامیش تۆزێ گفتوگۆمان کرد لەسەر ئەوە بەڵام خێزانەکەی ڕێگەی پێ نایەن لەبەرئەوەی پێ ئەڵێن تۆ جارێ خوێندنت ماوە پێویستە ئەمەیان بکەی تا ئینجا خوێندن بچی تەواو کار نەکەی بکەی ئیش مە ئیش مەکە بەڵێ. وایە. خۆی بەتەکید ئەو شێوازە لە بیرکردنەوە لە خۆشەویستیەوە دێت، یانی ئێستا من بە نموونە ئەڵێم با مناڵەکەم بخوێنێ خەریکی خوێندن بێ ماندوو نەبێ کە تەواو بوو تا ئەو کاتێک کە تەواوە بێ من پارەی بۆ تەرتیبەکەم دابینەکەم دوای وە کە تەواو بوو ئینجا بچێتە ناو شەڕی ژیان و ئابووری و دارایی و ڕکابەری ئەو بابەتانە. تەسەورەکەم ئەم شێوازە لە بیرکردنەوە جاران یانی لە سەردەمی جاران بە نموونە لە هەشتاکان حەفتاکان شەستەکان سەرکەوتوو ئەبوو لەبەر ئەوەی ئیشکردن بە شەهادە بوو بە بڕوانامە بوو زیاتر. پارە بە ئاسایی دەست ئەکەوت لە ڕێگەی وەزیفە، وەزیفەی حکوومی یاخود تایبەت، ئەوەندە فەرمانبەرمان نەبوو، مونافەسە ئەوەندە نەبوو، بۆیە پارە بە ئاسایی دەست ئەکەوت لە ڕێگەی ئەو وەزیفە و هەدی کارە و پارەکەش ئەوەندە بوو کە بەشی پێداویستیەکانی خێزان بکات خۆی و کەسەکە خۆی و هاوسەرەکەی و مناڵەکانیشی، بەڵام ئێستە وا نەماوە. لەبەرئەوەی جەنابتان ئەزانن ئێستا ئاستی گشتی نرخ ئەوەی کە یەکی لە پێوەرە گرنگەکانی ژیانە لە زانستی ئابووریش هەمیشە گرنگی پیادات و ئاماژە پێدات ئەبینین زۆر زۆر بەرز بووتەوە وەکو جاران نەماوە هەموو ئەو پارانەی کە ئێمە تەعامولی پێ ئەکەن بە نموونە وەکو جاران نەماوە بفلس و دینار و نیو دینار و ربع دینار ئێستا بۆتە 250 دینار و 1000 دینار و 2000 دینار معنی ئەوەیە یانی ئێستا ئاستی گشتی نرخ زۆر زیادی کردووە جاران ئەگەر باسی 1000 دینارمان بکردایە باپیران و هین باسی ئەوەیان ئەکرد کە خانوو بەو 1000 و 2000 دینارە بکڕین بەڵام ئێستا وا نەماوە ئێستا بە مەلاینی دۆلارات بە ملیارات دینار یاخود بە مەلانی دۆلارات خەڵک باس لەوە نەکە چەند دەفتەرێک ئینجا بتوانم شوقەیەک بکڕم مەعنای وەیە لێرە ئێستا ئەو جۆرە بیرکردنەوە کە با مناڵەکەم زانکۆ تەواو بکات و ئیش بکات نەخێر ئەوە ئەوە بیرکردنەوەیەکی ڕاست و دروست نییە ئەبێ بە بۆچوونی خۆم لە مناڵیەوە لە سەرەتاییەوە وەکو جەنابی مامۆستا ئاماژە پێدا لە قۆناغی سەرەتایی فێری بکەی کە حتا لە نمونێکی ئاسایش بێ لە ناو ماڵ دوکانێکی بۆ بکەیتەوە پارەی وەرەقی ئێسێکی لە یارییەکانی بە نمونە ئەوانەی کە ئێمە وەکو لەگەڵ جەنابی مامۆستا وەکو ڕاهێنانەکەن بە خەڵکوین پارەی وەرەقیە لە ڕێکخراوی ILO فێرکردنی چۆنێتی فێرکردنی با بڵێین دامەزراندنی پرۆژەیە چۆن دوکانێکی گریمانەیی هەیە ئەبێت ئەو پرۆژەیە شت ئەفرۆشێت و شت ئەکڕێ ئەکرێ لە ناو ماڵ ئەو یاریە بکەین search ێکی ئاسایی بکەن باوک و دایکان لە لە گووگڵ ئەویان بۆیە کە چۆن ئەتوانن فێری مناڵ بکەن ئیش ئیش بکە لە ماڵ لە سەرەتاییەوە وردە وردە کە چووە ناوەندی و دواناوەندی و ئیتر زانکۆ بە تەئکیدەوە ئەچێتە ناو بازاری کاردا لەگەڵ خوێندنەکەشی بەڵێ دەستت خۆش بێ دکتۆر گیان. مامۆستا تریفە لەگەڵ دکتۆر خالیدا زۆر دەورەتان کردووەتەوە و ڕاهێنار ڕاهێن وەکو ڕاهێنەر خولتان کردووەتەوە بۆ کەسانی دیکە بۆ بڵاوکردنەوەی هۆشیاری ئابووری. ئەم گرنگی ئەم خول و دەورات و ڕاهێنانان چییە و ئەم دەوراتانەتان زیاتر بۆ کێ کردووەتەوە؟ ئەم خولانە ئێمە دەمێک ساڵە بەڕاستی خەریکین لەگەڵ ڕێکخراوی کاری نێودەوڵەتی جیهانی ILO ئەم خولانە ئێمە کە بڕوانامەکانمان وەرگرتووە بۆ ئەوەی بینەوانێ ئەو هۆشیاریە لە ناو خەڵکا بڵاوکەینەوە. خولی بزنس و دەستپێکردنی کار و پرۆژەی خۆت بە جیاواز و خولی پەروەردەی دارایی یاخود ڕۆشنبیری دارایی بە شێوازێکی بەڵێ مامۆستا ئەمەی کە ئێستا شی بینین ئەمە یەکێکە لە ئەو خولانەی کە بەڕێزت وتوتەتەوە ئەگەر باسێکی ئەم خولانەمان بۆ بکەیت. ئەم خولانە ئێمە ئەیکەینەوە بەڕاستی وەکو سەرەتا پێش بەرنامە قسەیەکمان کرد خەڵکی ئێمە ئامادە نییە هەتا ئێستا کە بێت زانیاری وەرگێ زانیاری فێر بێ ئێمە فێری ئەوە بووین کە هەموو شتێک ئەڵین ئەیزانین جا ئەوە چیە ئەوە ئاسانە جا ئەوە چی هاتووە من بچم گوێ لەوە بگرم ئەوە ئەزانم دوایش پڕۆژەیەک دانێ بەڵام کاتێک بەڵێ کاتێک کە سەرەتا یەکەم ڕۆژ و دووەم ڕۆژ ئەو خەڵکانە هاتوون بۆ خولەکە بەڕاستی خەڵکانێکی بێزار بوون پێیان خۆش نەبووە پێیان باش نەبووە بەڵام لە کۆتایی خولەکەیا هەموو داواکاریەکیان لە ئێمە لە فۆرمی هەڵسەنگاندنا ئەوە بووە کە بەردەوام بین دووبارە بیکەینەوە لەبەروی سوودیان زۆر بینیوە ئەمە خولی کار و بزنس و پرۆژەی بچووکەکە خولی پەروەردەی داراییەکە. ئێمە پار کردمانەوە، بەڕاستی بڕوانامەکانمان لەسەر ئەوە وەرگرت، بڕوانامەی نێودەوڵەتی لەسەر ئەوە وەرمانگرت کە یەکی چوار خول بکەینەوە. لەگەڵ جەنابی دکتۆرە بە جیاواز هەر یەک خولی خۆی کردەوە هەر ڕاهێنەرە. من ئەو هەلەم قۆستەوە بەڕاستی بیرۆکەیەکم بۆ هاو کۆمەڵێ خەڵک هەن زۆر پەراوێز خراون و زۆر بێبەشن لە هەموو شتێکی ناو ئەم کۆمەڵگایە. ئەوانە یەکێ لەوانە نابینایانن کە ئێمە ئەڵێین لەوانەیە زۆر شت بۆ ئەوان نەبێت. بەڵێ کەواتە ئێوە خول بۆ خاوەن پێداویستی بەڵێ من خولێکم بۆ نابینایان کردەوە کە وەک لە وێنەکانە ئاماژەی پێیرێت و خولێکم بۆ ئەوانەی کە قسە ناکەن و نابیستن خولێکیشم بۆ ئەوان کردەوە لەگەڵ بەڕێز مامۆستا بەهار وەکو تەرجومانەکەی خۆیان وەکو وەرگێڕ بۆ ئەوان من ئەموت و ئەویش وەریەگێڕا بۆیان و خولێکیشم بۆ خاوەن پێداویستی تایبەت کردەوە کە کەمەندامەکان پێیان ئەڵێن و خولێکیشم بۆ خاوەن پیشەکان کردەوە لە ژنان و لە پیاوان ئەوانەی کە ئیشی پیشە پیشەی خۆیان ئەکەن. باشە گرنگی چییە بۆ ئەوانە؟ ئەم خولانە کاتێ ئێمە و نمونەتان لا هەیە کە ئەو کەسانە لە دوای خولەکەی ئێوە لە دوای ڕاهێنانەکەی ئێوە ببێتنە خاوەن کاری خۆیان؟ بەڵێ من ئێمە خەڵکێکی زۆرمان هەیە کە بوون بە خاوەن کاری خۆیان و زۆربەی جار کە ئەڕۆمە پێشانگاکانەوە بە تایبەتی پێشانگا نێودەوڵەتیەکانەوە و پێشانگا ناوخۆیەکانەوە کە ئەکرێتەوە خۆشبەختانە ئەیان بینم و پێم ئەڵێنەوە ئەڵێم مامۆستا ئەوە بەرهەمی خولەکەی جەنابتە کە پێو وتوین زۆر دڵخۆش ئەبم و زۆرم پێ خۆشە ئەمە یەک دووهەم لە خولی پەروەردەی دارایەکەیا بە ئێستاشەوە ئەوانەی کە بەشدار بوون ئەو چوار فیئەی کە وتم سەرەتا بەڕاستی ڕێکخراوەکە ڕازی نەئەبوو ئیمێڵ کرا بۆ جنێف کە من خول بەو چوار فیئەیە بڵێمەوە لەبەروی تا ئێستا شتی وایان وەرنەگرتووە خولی وا بە خۆشحاڵیەوە ئەوان ڕازی بوون و منیش خولەکەم پێوتن بەڵام باوەڕکەن ئەوەنەی ئەوان سوودیان بینی لەو خولە بە ئێستاشەوە تەلەفۆنم بۆ ئەکەن ئەڵێن مامۆستا ئێمە لەو کاتەی تۆ ئەو خولەت پێوتوین ئەو قوتوانەی کە باست کرد ئەو سنوقانەی کە تۆ باست کرد دامان ناوە ئێستا هیچ کات ئێمە بێ پارە نین چونکە بە شێوازێکی وا فێر بوون ئەگەر ئیتر ئەوە خەڵک لەو قسەیە ببڕێت بڵێ من مووچەکەم دووسا هەزارە چی لێ کۆکەمەوە چی لێ خەرج کەم ئەوان بە شێوازێک فێر بوون لەو ڕێگای ئەو خولانەوە لە 200 هەزار لە 100 هەزار کە مەعاشی کەمەندامیە وەریەگرن ئەڵێ ئێستا مامۆستا ئەو سنوقانەمان داناوە و ئەو نیسبانەی کە ئێوە وتوتانە ئێمە خستومانەتە ناوی و هەمیشە ئەگەر کەمیش بێت بێ پارە نین. کەواتە دکتۆر خالید بۆ دەستپێکردنی هەر پڕۆژەیەکی کار ڕاوێژکردن چەند گرنگە، بەشداریکردنی ئەو خولانەی کە خاتوو تریفە باسی کرد چەنێ گرنگە بۆ گەنجەکانمان؟ بەڵێ خۆی یانی گرنگترین شت بۆ ئینسان بۆ ئەوەی دەست بکە بە پرۆژە ئەوەیە کە سنوور بۆ خۆی دانەنێت، ناتوانم، پێی ناگەم، پێم نییە، ئەم وشانە ڕووخێنەرن بەڕاستی. یانی ئێستا ئەوەی خۆم تەلەبەکان باسی تەلەبەی خۆمان بکەین بۆ بەتایبەت باسی تەلەبەکەم لەبەرئەوەی 16 ساڵ خوێندوێت و ئەگاتە شەهادە و لە ئەخیرەوە ئەڵێ من ناتوانم هیچ هەلێک نییە نازانم چی نەخێر وا نییە من ئەزانم یانی تەلەبە هەیە هێشتا نەگەشتوەتە قۆناغی چوار لە ڕێگەی ئەو دوکانە گریمانەیەکە پرۆژەی خۆی دامەزراندووە و ئێستا خەریکی ئی بزنسە. گرنگ نیە هەمان ئەو بەشەش بێ کە ئێستا تیایا ئەخوێنێ لەوانەیە کارێکی دیکە بکات. زۆر ئاسایە ئەو چیە کە ناڵێن کارێکی دیکە یانی ئەو شاهدەکە بەڕێوە بات ئیدارەی خوێندن و ینی خۆی ئەکات ئەگەر ناوی بنێین پرۆسەی ئیدارە کردن و ئیدارەی کات لە نێوان شەهادەی خۆی و خۆ حازر کردن بۆ ئیمتیحانات و بۆ زانکۆ لەگەڵ ئەوەشا کاری خۆی بکات مەعنای ئەوەی لێرە نابێ ئینسان هیچ ڕێگرێک میچێک بۆ خۆی دابنێ کە نەتوانێ بفڕێ لەم ئاسمانە و پرۆژەی خۆی دامەزرێنێ و پارەی دەست بکەوێ هەموو هەلەکان ئێستا لەبەردەستن سەرمایەم کەمە ئەوە دوکانێکی ئەلکترۆنی هەیە 300 دۆلارە 300 دۆلارەکە ئەکڕدرێت پارێکی زۆر زۆر نییە یعنی ئەتوانی ئینسان ئەتوانێت قەرز بکات و وردە وردە پارەکە بداتەوە. هەلی کارکردن نییە نەخێر وەڵا شارەزایی خۆم شارەزا بکەمەوە لە کۆمپیوتەر ئەوە ئێستا بەرنامەکانی ئەو ئینستگرامە تیکتۆکە نازانم چییە خۆی ئەو کەسەی کە ئەیەوێ بڵاو ببێتەوە پێمان ئەڵێ ئەڵێ ئەم وێبسایتە بەکار بێنە بۆ ئەوەی ئەم ئیشە بکەیت و پێت ئەڵێ ئەو وێبسایتە چۆن ئەو ئیشە بکەیت ئەڵێ ئەگەر بە نمونە شارەزاییت هەیە گریمان لە وێنە وێنەی جوان دیمەنی سروشتی وەرە ڕەسمی جوان بگرە و ئەم وێبسایتە کڕیارە ئەمە یانی ئەمە خودی ئەم بابەتە بریتیە لەوەی کە بازاڕێکی فراوان و کراوە هەیە فێربە و تۆڕە کۆمەڵایەتیەکان بەس بۆ بەکار نێنین کات بەسەر بەرین وەکو ئەوە سوودی لێ ببینین وەکو ئەو دوکانەی کە بەڕێزت باست کرد. ئا بەڵێ ئا لیرە من ئەوەی کە عەرزی جەنابتان ئەکەم لەگەڵ جەنابی مامۆستایە بۆ ئێوەی بەڕێز و بینەرە ئازیزەکان ئەوەیە کە ئێمە لەم بابەتانە شتی دەرس و وانەی گشتی فێر ببین لەبەر ئەوەی ئەو بەهرەی کە جەنابتان هەتانە مامۆستایەتی کەسانی تر هەیانە بە نموونە ئەتوانن بەکاری بێنن بە بۆ بە تایبەت کردنی ئیشەکەی خۆم کە بەهرەیەکی خۆی هەیە چۆن ئەڵێ بە نموونە ئەڵێ من جیاوازم بە تەئکید هەموو ئینسانێک جیاوازە بیر بکاتە لەو جیاوازیەی کە هەیەتی چۆن بتوانێ بازارێک بۆ خۆی دروست بکات یانی لە ڕێگەی ئەو لاپتۆپە لە ڕێگەی مۆبایل لە یانی ئێستا ئامراز زۆر زۆرە کە من بگەمە کڕیار بە بە خێراترین با بڵێن شێواز و بە کاتێکی زۆر زۆر کورت من بگەمە کڕیاری خۆم و بازار بۆ خۆم دروست بکەم ئێستا ئەبینن جەنابتان کەسێک بە نمونە بۆ ئەوەی بڵاو ببێتەوە با ناوی وا بنێین بازاری ببێت و این بێت سێرکەی کۆمەڵێک شتی عەجیب و سەیر و سەمەرە ئەکات تەنها بۆ ئەوەی خەڵک باسی بکات وردە وردە ناسراو ئەبێ خودی ئەوە ئەوە بیرکردنەوەیەکی جیاوازە بۆی بگاتە کڕیار بە نمونە باشە گەنجانی خۆمان کە شانزە ساڵە خوێندویانە فکرەیان لا دروست نەبووە کە لەو دوکانە ئەلکترۆنیە شتی تایبەتی خۆیان بەرهەم بێنن و بیفرۆشن زۆر دڵنیام من لەوەی کە هەیانە. لە موناقەشە کردن لە لەگەڵ تەلەبە ئازیزەکانی خۆمان زۆر بە ئاسایی ئەبینم هەموو کەسێک لەو بەڕێزانە تایبەتمەندی هەیە زۆر بە ئاسایی ئەتوانێ بگاتە کڕیاری خۆی. بەس تەنها دۆزینەوەی ئەوێت و دەست پێکردنی ئەوێت. زۆر موهیمە ئەوە. خاتوو تریفە و کەسانەی کە یەن بۆ خولەکان لە دوایە کە ئەیانەوێت دەست بکەن بە کارێک تا چەند یەن بۆ لای ئێوە ئەمجارە ڕاوێژتان بۆ کەن بۆ کارەکەیان؟ بەڵێ ئێمە بێجگە لە خولوتنەوەکان ڕاوێژیشمان هەیە ئیستیشاراتمان هەیە یعنی تا چەند بیانەوێت ئێمە لەگەڵیان نابین بەردەوام پەیوەندیمان پێوە ئەکەن بەردەوام کە لە شوێنێکا تووشی ئاستەنگیەکە بن ئێمە هاوکاریان ئەبین چکە بەڕاستی ئاستەنگیەکان زۆرن بە تایبەتی لە وڵاتەی ئێمەیە بەڵام ئیتر ئەوەیە تۆ ئەبێت لەگەڵیا بیت ئەبێ هانی بیت نەیەڵیت بوەستێت زەرەرەکات ئاستەنگی تووشە بێت کۆمەڵێ بەربەزیەتە پێشی بەڵام گرنگەوەیە ئەو تا چەند ئەتوانێت ئەو ئاستەنگیانە تێپەڕێنێ ئێمەش لە ڕێگا ئەکادیمی و لە ڕێگای زانیاریەکانی ئەو بابەتانەوە هەتا ئەو ئەکەوێتە سەر پێی خۆی ئێمە لە پەیوەندیا بین و هەر کاتێک پێویستی بە ئێمە بێ ئێمە ڕاوێژی پێشکەشەکەین. بەڵێ مامۆستا تریفە تا چەند گرنگە ئەم خولانەی بەڕێزتان کە ئەیڵێنەوە بچێتە ناوەندەکانی خوێندنەوە ئەم خولانە بە بۆنمونە خوێندکارانی قۆناغی سەرەتایی و ناوەندی و ئامادەی بوترێ و بە زانکۆ بوترێت. بەڵێ ئەم بەڕاستی ئەوە خاڵێکی زۆر زۆر گرنگە و پرسیارێکی زۆر جوانە بە تایبەتی ڕۆشنبیری دارایی یان پەروەردەی دارایی بە بۆچوونی ئێمە و جەنابی دکتۆریش کە ئێمە وەکو ڕاهێنەرانی ئەو بابەتە زۆر پێمان باشە بڕواتە ناوەندەکانی خوێندنەوە. ئێمە دکتۆرە لەیلا لە تونس کە بڵین خولەکانمان لێ وەرگرت و پاشانیش بڕوانامەکەمان بۆ هات باسی کرد وتی من ویستم ئەو ئەم بابەتە بچێتە ناو مەنهەجی خوێندنەوە لە پۆلی یەکی بنەڕەتیەوە بخوێنرێت وتی هەر کەس گوێی لێ نەگرتم وتی وام لێ هات چوم چیم کرد وتی چوم لە مەلعەبێکا وتمەوە ئەم خولە بە شێوازێکی بچووک و کورتکراوە لە مەلعەبێکا لە تونس وتی وتمەوە وتی کاتێ لە مەلعەبەکە وتمەوە تەبعەن ئەمە بیرۆکەیەکی زۆر باشە چونکە کاتێکە تۆ ئیعلانی خولێک ئەکەی لەوانەیە تەنها دەرچووی زانکۆ بێت یا لەوانەیە خوێندکار بێت یان چوزانم خاوەن کارێکی تازە پێگەیشتوو بێت بەڵام کاتێکە لەوە لە شوێنێکی گشتیا و خولاکەیتەوە هەموو کۆمەڵگا تایە بەشدارە بێت کە کۆمەڵ هەمووی تایە بەشدار بوو خوێنەواری تایە نەخوێنەواری تایە دایک و باوکی تایە خێزانی تایە مامۆستای تایە هەمووی تایە وتی لەوێ وتمەوە خولەکە بەڵام دەنگانەوەیەکی زۆر باشی هەبوو بەو شێوازە وتی لەبەرئەوەی خەڵک هەمووی زۆر پێیان باش بوو وەزارەتی پەروەردە ئیجبار بوو بیخاتە ناو مەنهەجی خوێندنەوە من خۆم پار نووسراوێکم نووسی بردم بۆ بەڕێوەبەرێتی گشتی پەروەردە کە ئەمە ئەگەر بکرێت بخرێتە مەنهەجی خوێندنەوە ئەگەر نەکرێ من ئامادەیی خۆمم دەربڕیبوو هەر وەکو خۆبەخش بتوانم ئەگەر لە هەفتەیەکا دوو مەکتەبیش بێت من بتوانم بڕۆم هیچ نەبێت زانیاریەکی کەم و سادە بەم بە قوتابی و خوێندکاری کە لە قوتابخانەیان تەنها زانیاریەکی سادەیان بەمێ لەسەر پەروەردەی دارایی بۆ ئەوەی بتوانن بەو شێوازە هیچ نەبێ بیرۆکەیەک فیکرەیەک وەرگرن یەعنی نەک هەر ئەم وانە زانستیانەی کە دانراوە و ئەم مەنهەجەی کە دانراوە هەموومان بەڕاستی بەدەستیەوە ناڵێنین کە هیچمان فێر ناکات هیچ بەرهەمهێن نییە تەنها ئەمانکا بە کەسێک زانکۆ تەواوەکەین ماستەر تەواوەکەین یەعنی کۆمەڵێک کەس ماستەر و دکتۆرای تەواو کردووە بینیمان وابزانم هەفتەی پێشوو وەستا بوون هەموو لە بەردەمی ئەنجومەنی وەزیرانە داوای دامەزراندنی حکومەتیانە کرد ئەمە نەتیجەی ئەوەیە کە تۆ هیچ فێر نەبوویت چونکە کاتێک کە تۆ ئەخوێنیت پێویستە یارمەتیدەری پیشەکەت بێ هاوکار بێت بۆ ئەوەی کە تۆ خوێنن تەواوەکەیت دەست بە کارێک بکەیت لە خوێندنا یەعنی بابەتی ئەکادیمی فێرت دەکا زانیاری لەسەر ژمێریاری وەرەگریت لەسەر بازاڕ وەرەگریت لەسەر یاسا وەرەگریت لەسەر ئەو شتەی کە ئەیخوێنیت تۆ ئەم کۆمەڵە زانیاریە وەرەگریت ئەمە بێنە بەکاری بێنە لە ئیشەکەیا لەبەر ئەوە ئەم خولانەی ئێمە ئەیڵێنەوە بەڕاستی من لێرەشەوە داوا لە وەزارەتی پەروەردە ئەکەم و هەموو ئەوانەی کە مەنهەج و کاری وەزارەتی پەروەردەیان بەدەسە بیخەنە هەوڵ بەن بیخەنە مەنهەجی قوتابخانەوە و مناڵ لە مناڵیەوە وانەیەکی بچووکی سادەی هەبێت کە فێر بکرێت چۆن پارێزگاری لەو پارەیە بکات کە یەتە دەسێوە و چۆن بزانێت کە باوکی یان دایکی ئەو پارەیە چۆن پەیا ئەکات و چۆن خەرجی ئەکاتەوە. سەرباشی هەوڵتان ناوە لە ڕێگەی سیمینار و کۆڕەوە ئەمە بە کۆمەڵگای گشتیا بڵاو بکەنەوە؟ بەڵێ سیمیناریشمان زۆر کردووە هەتا یەعنی لە زۆر خوێندنگەش کردوومانە. ئێمە وەکو خۆمان جەنابی دکتۆر لە زانکۆکان هەر بەردەوام خەریکە، منیش لە قوتابخانەی ئامادەیەکان و بنەڕەتیەکان چەندین سیمینار و کۆڕم کردووە هەر لە پێناوی ئەوەی کە ئەم زانیاریانە بە ناو کۆمەڵا بڵاو بێتەوانێ و خەڵک بەڵێ هەر سەبارەت بەو سیمینارانە مامۆستا تریفە باسی لە خاڵێک کرد کە ئەم دەوراتانە ببرێتە ناو قۆناغەکانی خوێندنەوە. دکتۆر خالید تا چەند گرنگە ئەم خولانە بە دایک و باوک بوترێتەوە؟ بە دایک و باوک ئەوانەی کە تۆزێک تەمەنیان ماوە بۆ کارکردنن بەڵێ بە تەئکیدەوە زۆر زۆر گرنگە بۆ ئەوەی بەڕاستی ئەگەر ئەوان خۆشیان نەبن بە کەسانێک کە بچنە بواری کارکردن یعنی لەبەرئەوە خۆیان کاریان هەیە یاخود بە شێوەیەکی کلاسیکی بیرەکەنەوە ئەم دەورانە بۆ ئەوان گرنگە بۆ ئەوەی فێری مناڵەکانیان بکەن چۆن ببن بە کەسانێکی بەرەمهێن بەڕاستی ئەگەر خۆشیان سوودیان لە خولەکان بینی هەستیان کرد کە ئەتوانن ئیش بکەن و لەو هەلانەی کە دێنە پێشەوە بە ئاسایی لە ڕێگەی مناڵەکانیان بۆ نمونە بیرۆکەیان بۆ دروست ئەبێ یاخود لە ڕێگەی ئینتەرنێتەوە سەیری شت ئەکەن و وێبسایتەکان وانە ئەکەن بیرۆکەیان بۆ دروست ئەبێ لەگەڵ ئەوەیا ڕۆشنبیری داراییان بۆ دروست ببێ چۆن وەکو جەنابی مامۆستا فەرمووی چۆن پارە کۆ بکەنەوە و پارەکە بۆ کارکردن بێ نەک بۆ خەرجکردن و ئەو پارەشە کە کۆ ئەکرێتەوە هەمووی خەرج نەکرێت بەشێکی لێ جیا بکەمەوە بۆ ئەوەی دوای ماوەیەک ئیستیفادە لێ بکەم بۆ دامەزراندنی پرۆژەیەک ئیتر ئیلکترۆنی بێ باشترە سەرێشەکەی زۆر زۆر کەمترە بە تەئکید وا لێکە کە ئەو باوک و دایکە ببن بە کەسانێکی سوودبەخش بۆ مناڵەکانیان لەوانەیە بۆ دراوسێکانیشیان بۆیە لێرە تەسەوری ئەوە ئەکەم ئەو ئەم جۆرە خولانە بۆ ئەو کەسانە زۆر زۆر موهیم بێ و بۆ تەلەبەی زانکۆش من نمونەیەکی ئاسایی بۆ بەڕێزتان ئەهێنمەوە یانی هەندێک لە تەلەبەکان کە خولەکە ئەبینن باس لەوە ئەکەن ئەڵێ دکتۆر ئێمە لە اختصاصی خۆمان بە نمونە ئەم شەش سا ئەم چوار ساڵە بە نمونە ئەوەی کە خوێندوومانە بە قەد ئەو چوار پێنج شەش ڕۆژ دەورەکان تەقریبەن ماوەکانیان بە قەد ئەوەندە نەبووە لەبەرئەوەی سوودێکی زۆرمان بینیوە لەو خولانە لە ماوەی کەمتر لە هەفتەیەک بە قەدەر چوار ساڵەکە فێر بووین کە چۆن بیرۆکە لامان گەڵاڵە ببێ چۆن بتوانین بخەینە بواری جێبەجێکردن، چۆن ئیستیفادە لێ بکەین لەو بیرۆکەیە و پرۆژەیەکی پێ دابمەزرێنین، ئیدارەی دارایی خۆمان بکەین، نەک چاومان لە دەستی باوکمان بێت پارەمان باتێ و بتوانین ئیدارەی ئیش و کاروباری ڕۆژانەی خۆمان بکەین، کە ئەوە شانازییە من لە خزمەتی باوکی خۆم بم و هاوکاریم بکات، بەڵام ئەوە وەکو لاینی ئینسانی، وەکو لاینی ئەدەب و ئیحترام بەرامبەر بە باوک و دایک، بەڵام وەکو لاینی ئەوەی کە من ئەرکەکە لەسەر شانیان کەم بکەمەوە، سووک بکەمەوە، ئەتوانم بە پێی توانا بچمە ناو بازاڕی کاردا، ئەو کاتە بە باوکم ئەڵێم، بە دایکم ئەڵێم، باوکە گیان، دایکە گیان، دەستتان ماچ ئەکەم، دەستتان خۆش بێ، تا ئەم قۆناغە ئیتر من ئەتوانم وردە وردە ئیدارەی خۆم بکەم، ئەوانیش بە تەئکید پێ خۆشحاڵ ئەبن. بۆیە لێرە زۆر گرنگە ئەم خولانە بۆ خێزان بە گشتی، بۆ باوک و دایک، بۆ ئەوەی خۆیان فێر ببن چۆن مناڵەکانیان فێر بکەن، بۆ مناڵەکانی خۆشیان ئیستیفادەی لێ بکەن ئەگەر توانیان، و بۆ مناڵەکانیش وردە وردە بچنە بواری ئەوەی کە کەسانێکی بەرهەمهێن بن نەک تەنها بەکاربەر. بەڵێ سوپاس بۆ بەشداری کردنتان دکتۆر خالید حەیدەر پسپۆڕی دارایی و ئەگەر بە یارمەتی دوو خولەکم بەنێ کاتیش تەواو بووە لەسەر ئەو پرسیارە بەڕاستی ئەمە ئەوانە دایک و باوکان کاتێ گەورەکانیان بۆ خولەکان فێری ئەوەیانەکەین کە من خۆم شتێک بەڕاستی زۆر لەبەر دڵم گرانە ئەوەیە کە ئەچیتە مارکێتێکەوە ژنێکە بینیت پیاوێکە بینی یا خێزانێکە بینی بەخۆی و بە مناڵەکانی عەرەبانەیەکی بە قەرنیوەی ئەو مێزە ئەبات لە مارکێتەکەیا ئەڕوا بەبێ ئەوەی سەیری کا بەبێ ئەوەی بزانێ لە ماڵەوە ئەو شتەی ماوە نەیماوە پێویستی پێیەتی پێویستی پێی نییە هەر بەخۆی و مناڵی شت هەڵێنە ناو ئەم عەرەبانەیەوە بە هەموو مارکێتەکەیا کاتێ ڕۆنە کاشێرەکە بە دە دوانزە عەلاگە بۆیان ئەبرێتە لای سەیارەکە زۆر بە شانازیەوە جانتاکەی ئەکاتەوە 300 400 هەزار ئەبژێرێتەوە یا بە خاوەنی مارکێتەکە یەعنی تۆ هەموو ئیشێک و هەموو ماندووبوونێکت خستە پێناوی ئەوەی کە خاوەنی ئەو مارکێتە دەوڵەمەند کەی کاتێ ئەڕواتەوە شتەکان ئەباتەوە بەداخەوە سەیرەکات سەلاجەکەی سەلاجەکەی نایگرێ. دنیایە لەو شتەی تیایە کەوانتەرەکەی زۆر لەو شتەی ماوە ئەوانە کۆنە بن فڕێیاتە بەر درگا ئەمە هەمووی بەڕاستی ڕۆشنبیری و ئەوەیە کە هۆشیاری دایک و باوک بکرێت کە بەو شێوازە تەسەروف نەکەن هەڵسوکەوت نەکەن بۆ ئەی مناڵەکەی کە لەگەڵیاتی ئەویش فێر نەبێت لە دوایەوە بەو شێوازە هەڵسوکەوت سپاس بۆ بەشداریکردنتان سپاس بۆ ئامادەبوونتان دکتۆر خالید و مامۆستا تریفە جەلال ئاغا ڕاهێنەری نێودەوڵەتی پەروەردەی دارایی سپاس کە بەشدار بوون لە پرۆگرامی ئەمڕۆماندا.